لەسەر ئەم مژارە و بەتایبەت و بە شێوەیەکی گشتیش لەسەر هاوکاریەکانی کۆماری ئیسلامی ئێران بۆ شەڕی پێشمەرگە و ناوە ناوەش ئەم وەگەوتری ئەم چاکەیە بە ناوچوانی هەرێمی کوردستاندا دەدرێتەوە کە ئەگەر قاسم سلێوانی نەبووایە هەولێر دەکەوت لەگەڵ بەڕێز عەلی عەونی ئەندامی سەرکردایەتی پارتی قسە دەکەم. کاک عەلی ئەم کاتت باش، بەڕاستی ینی ئێستاوای لێ هاتووە کە ینی بۆچوونێک دروست بووە لە ئێران و لە هەندێک شوێنی دیکەش کە ئەگەر حاجی قاسم سلێمانی نەبووایە هەولێر دەکەوتە دەست داعش. بەڕاستی کێ هەولێری لە دەست داعش پاراست؟ ئەولان ئەم چیرۆکە چیرۆکێکی خەیاڵیە، زادەی خەیاڵی خودی فارسەکانە. هەولێر لە سەردەمی هۆلاکۆش محاسرە نەکراوە. من نازانم کێی هەولێر محاسرە کرا بوو لە سەردەمی ئەبو مەهدی المهندس و قاسم سلێمانی و حەشدی شەعبیش هەولێر محاسرە نەکراوە. من نازانم بۆ داعش توانیوێتی هەولێر محاسرە بکە. ئەمە کام بەڵگە بە پێی کام بەڵگە هەولێر محاسرە کرا بوو؟ ئەو خەڵکە لە هەولێر ژیاوە و لە هەولێر بووە و ئەمە زادەی خەیاڵی و وەهمی خۆیانە، بۆ خۆیان خەون دەبینن، بۆ خۆیان پاڵەوان بازی دروست دەکەن، چیرۆک دروست دەکەن. حقیقات ئەم فلیمە کۆمەڵە کێشەی هەیە. ئەولان ڕاستە کۆمەڵگەی نێودەوڵەتی و دەهانای ئێمە هاتووە فڕۆکەکانی هێزەکانی هاوپەیمانی و بەهانای ئێمە هاتوون زۆلایەن هاوکاری ئێمەیان کردووە، بەڵام ئەوەی لە مەیدانی شەڕدا شەڕەکەی یەکلا کردەوە، شەڕەکەی بەسەرێک خست، هێزی پێشمەرگەی کوردستان بووە. هیچ شەڕێک لە ئاسماندا یەکلا نابێت، هیچ شەڕێک لە ئاسماندا کۆتایی پێ نایەتن. ئەوەی لەسەر زەوی شەڕەکە کۆتایی پێدێت، ئەوەی زەوی کۆنتترۆل کرد و ئەفسانەی داعشیشکان خودی هێزی پێشمەرگەی کوردستان بە سەرۆکایەتی سەرۆک بارزانی بوو. ئێستا ئەم چیرۆکە ئیشکالێکی هەیە. لەولا برایانی یەکێتی نیشتیمانی ماوەیەک بوو نان و پیازیان پێوە دەخوارد، دەیان گوت ئەگەر شێخ لاهور نەبا هەولێر دەژیرە. ئێستا ئەمە نازانین لاهور پاراستویەتی یا قاسم سلێمانی پاراستویەتی. ئێمە نازانین ئەمریکیەکان پاراستویانە یا تورکەکان پاراستویانە. ئەم ئیدعایە و ئیدعای ئەوەی کە گوایە هەرێمی کوردستان هاوکایانی پەیوەندی لەگەڵ داعش هەبووە، تەنیا لایەنێک ئەم ئیدعا دەکا ئێران و دەست و پەیوەندەکانی ئێرانن. ینی ئەوەی خۆیان پێی دەڵێن میحوەری مقاومەت. میحوەری مقاومەت بریتیە لە خودی ئێران، لە حیزب اللهی لوبنانی و حەسەن نەسرولله، لە عەلەویەکانی سووریا، لە پەکەکە و لە حەشد شەعبی و قاسم ئەبو مەهدی و نازانم ئەو ئەبو عیزرائیل و حەسەن دەرنەفیس و پلایس و ئەوانە. ئەوانە ئیدعا دەکەن. دەنا کۆمەڵگەی نێودەوڵەتی بە پێچەوانەوە ئێران تۆمەتبار دەکا بە پەیوەندی لەگەڵ گروپە تندڕۆیەکان لە دنیادا. ئەوەندەی ئێمە لە ڕاگەیاندنی کۆمەڵگای نێودەوڵەتی ئەمریکا و ئەوروپا بزانین ئەوان ئەگەر لەسەر شەڕی بەتایبەتی شەڕی مەخمور، من خۆم لەوێ بووم ڕووماڵی شەڕی مەخمورم کردووە، زانم ئامادەی پێشمەرگە و بەتایبەتی سەرپەرشتی سەرۆک بارزانی بۆ شەڕەکە و ئەوانە زانم چەندە. بەڵام پێم خۆشە لە تۆ بپرسم، بەڕاستی بەشداری کۆماری ئیسلامی ئێران و قاسم سلێمانی لە شەڕی مەخمور و پاراستنی هەولێر چەند بوو؟ وا ناوە ناوە کۆماری ئیسلامی ئێران فلیمێکی لەسەر بەرهەمەیەنێت. وەڵا من لە مەخمور نەبووم، من لە جەبهەی ناوەران و باشیک بووم. ئەوەندەی من بزانم ئەوان هەندێک گوللە هاوەنیان بۆ ئێمە ناردبوو و بە شاهێدی سەدان پێشمەرگەش کە لە حازر بووینە زۆربەی هەرە زۆری گوللەکانیان نەتەقینەوە، هەمویان ئکسپایر بوون. ڕاستی دەوێت زۆربەی ئەو یارمەتیانەی کە بۆ هێزی زەمینی پێشمەرگەها زۆربەی هەرە زۆری چەکی ستۆکی ناو مەخزەنەکانی ئەوروپیەکان و ئێرانیەکان و ئەوانە بوون. ڕاستە یارمەتیانداوە و جەنابی سەرۆک بارزانی سوپاسی کردن، بەڵام ئەمە ناکرێتە ئەوەی کە تو هەموو ئیمکاناتی من، هەموو توانای من زەربی سفر بکەی بەم شێوەیە بێڕێزیە تۆ باس لە ڕۆلی سەرۆک بارزانی و هەرێمی کوردستان بکەی، تەنانەت ئیتهامی ئێمە بکەی بە هاوکاری داعش. ئێمە قوربانی داعش بوون. ئێمە 2000 پێشمەرگەمان شەهیددا و دەیان 1000 کەسیش ئێستا بریندار و پەککەوتن. ئەمە ڕاست نییە. دوایێ ئەگەر ئەم پاڵەوان بازیەی حاج قاسمی سلەیمانی و جمهوری ئیسلامی ڕاستە، ئەوان دەتوانن بە 50 کەس هەولێر ڕزگار بکەن،
خيرا بسطو پنجا هزار مدافعي حرم لسوريا و با 500 هزار لشكري علوي سوپاي سوريا و با 100 هزار لشكري روسيا 11 سالة واشار دكن هشتاني انتواني و سوريا بلايك دا بخنو داعش بشكينن اگر اون دا آسانة داعش با 50 کس دشكي خيرا لسوريا ناتوانن بلا طول 11 سال دا چاريك لوي بكن بلا. من پيموايا خلق لاوازكان او خلقي كخويان كشيان هيا او خلقي كدروزن لشار حلاتوا او دی بو خوی چی روک خلق دا کامن وام گرتو وام لیدا وام دانا اما نه بو پرکردنی عقده حقارتی شخصی خویانه بو او خویان احساس حقارت دکن دانه و ام جانب لاوازه کساعتی خویان بم درو دلسانه پر بکن بله با بین بزانین هزی اوان لکوه او شا او او پالوان بازی گوره یان کردوا بله کاغ علی یعنی ام برمنانی ام جوره فلیمانه لماوی رابردو ماوی کشنم و پیش فلیمه که دیکی انیمیشن به همان شوبرم هات هیچ کاریگریه که لسر پیوندیکانی نیوان هولیر و تاران دروس نکا و براسی پیوندی راستخو هیا لگل کمار اسلامیران و هیچ گلی و گازنده اکتان هیا لیان کردو کراو لیان لسر برمنانی ام فلیمانه به حقیقت او نارضایتیانه ام دوایا خودی ام حالانه که کمار اسلامی دیکا بوتا سببی دورکوتنی همو کردستانیک لو سیاستا که برزی بگلی کردستان دکا با پیروزیکانی دکا پیش چند روژک لتلفزیونی کمار اسلامی دا بابایک با کرده که جلی کردی رسانی لبربو پیگو ام جلی شوانیه چیه تو لبرتا با جلی کردی ام ادالن جلی شوانی پیشی چند سال دیسان باسی سروک بارزانیان کرد گوتیان معلوم نیه ام پیاو شلوار کردی لپی بدوای چه داده گریتن و که انما شلواری کردی عیبیک به شرمیک به بردوام یعنی اوان خریچی به رزی کردنن به مقدساتی ملتانی که لا منطقه که داده جین لنا توکانی که خودی خویان ادعا دکن على اساس ایرانی لبلوچ و آزری اما لروی سیاسی و چکاری گریگ لسر پیوندیکانی هرمی کردستان و ایران دانید کک علی لروی سیاسی او بله بزنن اما اگر با خودی ایرانی کان خویان لجه ایم دابنن اگر ایم استا فلیمه کیوا لسر رفتاری خامنه ای دروز بکن یا لسر رفتاری ریبرانی دروز بکن لسر رفتاری مرجعی دروز بکن حلویستیان چی ده بیتن؟ به نسبت اما سروک بارزانی مرجعی که بالای گلی کردستانه نگل پارتی دیموکراتی کردستانش استا لهر چوار پارچه کردستان بچاوی امید و ریز و تماشه دکن لکوملگای جهانی دا وکو کسایتی که زور بریز و گوری صاحب رأی و صاحب نفوذ لمنطقه دا حسابی بوده کن خیر دراوسی ایما ناونا و اویگ دردکا او عقده خویان به ایما داد ریجن اگر اوان اون دا پالوانن بول سوریا همو روژ اسرائیل لیان دا دستیان بکلاوی خویان و گرتوان ناتوانن ایدانه کی حکومتی اسرائیلیش بکن بله باشه هیچ گلی و گازنده یکتان بشوه که فرمی گیان دوتا کماری اسلامی ایران که اگلی لسر بره منانی هم فلمانه که سنگرمن لدام و دزگای دیپلوماسی حکومت دانیم که بشوه که رسمی حکومتی هرمی کردستان ده به پیان بله وکو عرضم کردی پیش چند ساله که لسر زمانی کردیش به رزیان کرد بلا من اندامی سرکداتی پارتی دیموکراتی کردستانم ام فلی ما شرمزار دکم بر هم هنرانیشی شرمزار دکم اوانه که پارشیان ترخبو کردو اوانه فکریشان ده و شرمزاریان دکین و اما نتیجه که یعنی بوتا سببی ناراضی بونی همو کوملگای کردستان لروجهلاتیشو لروجاواشو لباکورو لباشوریش ملتی ایما ام برزیه لوان قبول ناکا و حقا بو اوی ریبرانیان لبرزی بپارزن خوب بپارزن لبرزی کردن با آلای کردستان، با زمانی کردی، با جلی کردی، با ریبرانی کردستان، با مجوی کردستان، با پیروزیکانی کردستان. باشه. بو اوان باشتره. باشه. که علی، یعنی خوابه مگلیه کش لخوم هم کهیم براسی لحریمی کردستان. لسر اوی، یعنی خلکی دی که مجوی منوسیت. او با دره اجایی مجوی ها بو که خلکی دی که مجوی منوسیت. او اکتیبی لسر نوسی وین، فلمی لسر برامیناوین، درامای لسر کردون. خوام کم ترخم نین حریمی کردستان خوی کم ترخم نیه لما 1800 شهید را ول شری دانش تا ایسه فلمه کی رکو پک برهم نه اتو جګل کتابه کی سروک بارزانی به موجود بو میجو کتابه کی
وبرهمنات ولشن صالي رابردو حقائق كان بكومالجيني ودولتي بلين لأن أخوي هريم كردستانيش كم ترخميك نابين دري لواكا لجاتي ويخلق فيلم لسر إما برهم بين خومان فيلم برهمنا يعني خومان كتابي باش نانوسين خومان شيروكا كان ناجرين وبكومالجيني ودولتي بله بگمانم رخنه آرسته دامو دزگاکانی روشنبیری و راگهاندینی کردستان چه کانال رسمیکانی حکومت و چی حزب لاینکان دکریتن و پیویسته روشنبیرانی ایما دز بکن با کوکرنوی دکومنت و اوانه بلام ام جاره وکو سالانی پیشو وکو او درویانه ای که لسردمی هخامنشی و نازانم پالوان بازیکانی صفویکان و نازانم قاجاریکان و افشاریکان بویا ناچه تسر امجاره همو دنیا شاهده وسائلی گیندن زور زورن ام درویا هر لمنالدان دا آبروی چو و آشکرابو قطوان نبوا سروک بارزانی پیاوی که اگر اونده آسان با صدام يعني اونده پاروی کی آسان با صدام و با دورو بریکان سلا ناو چوبو نا کردستان او پارو آسانه یا و نا من پیموایا خویان حقی خویان بو خویان چه دعایق بو پالوانا کان یاندکان بو کسایت یکان یاندکان بو قاسم سلیمانی دکان بلم نابل سر حسابی ایما به نابل سر حسابی گلی کردستان به نابل سر حسابی سروک بارزانی و سر حسابی برزی کردن بی با برانبری خود بو خود ام فلیما سرطاکانی منافسه کمپانیه که تجاری شی بزندوه کمپانیه آیفون هرگز لدجی گالاکسی رکلام نکنه نال گالاکسی فاشیل وای وای رکلام با خویده که جمهوری اسلامی دیتوانی بشوه یکی تر رکلام با قاسم سلیمانی و با هر کسی که دی که بکا با شهلایی بکا لیمن بو اوانه بکا بلان حقیان نیه با اوی خویان گوره بکن ایمه بچوک بکن ایمه گوره این ولا موجوده ماوین چوار داگیر کر به همو شویگ لمان ددن و ایمه ماوین ام فریم با گلی کردستان کتوانی و تا لنو او درندانه در خود بپارزی بله زور بررس علی عونی اندامی سرکردهاتی پارتی دموکراتی کردستان سواز بوی که لگلم بوید